پاش دامەزراندنی شانشای عێراق لە شەشی یەکی ساڵی 1921 سوپای عێراق دامەزرا. هەر بەم بۆنە ساڵانە یادی ئەم بیرەوەریە دەکرێتەوە و لە چوارچوەی جەژنی دامەزراندنی سوپای عێراق وەزارەتی بەرگری و کۆلێژەکانی سوپایی ئاهەنگی 96 ساڵەیان لە بەغدە بە مارشی سوپایی و سروودی نیشتیمانی و نمایشی سەربازی ئەم ئاهەنگەیان سازدا. هەر بەم بۆنەیەوە فەریخڕۆکن عوسمان غانمی سەرپەرشتیاری ئاهەنگی دامەزراندنی سوپای عێراقی لە عێراق ئاماژەی بەهێزەکانی سوپای عێراقی و ڕووبەڕووبوونەوەیان لە شەڕی مووسڵ کرد. الان المرحله الثانيه ابتدات استا قناغي دوام پیش 72 کاجمه دسی پکرد اما سرتای کی باشه او دجمنیش به تواوی رخوا گرکی کی زور من آزاد کرد و زیات ل 65 ل ستیلا چپ من آزاد کرد با بوچونیش من به هیوای خواله ماوی کی کرد ل چپ به تواوی آزاد کرد. پاشان سەرۆچی لێژنەی بەرگری و ئاسایشی پەرلەمانی عێراق وتارێکی سەبارەت بە ئاهەنگی دامەزراندنی ئەم بیرەوەریە خوێندەوە و ئاماژەی بە ئازادکردنی خاچی عێراق لە ژێر دەستی داعش کرد. کۆلیژی سەربازی بە بنەمای ناوەڕۆکی ئاوادانکردنەوە و پشتگیریکردنی دەستگای سەربازی بە ئەفسەر و سەربازەکانی دەژمێردرێ هەر بۆیە پیرۆزبایی دەرچوانی ئەم خولە دەکەین. ئۆمیدەواری بلیمەت و سوپامان دەکەین بەردەوام بن لە بەرگریکردنی خاکی عێراق. ئەمڕۆژ هیچ نەماوە، تەنانەت کەمتر لە 5% خاکی عێراق لە ژێر دەستی داعش ماوەتەوە و بە هیوای خوا گشت خاکی عێراق ئازاد دەکرێتەوە و تروریستان لە ناو دەبین بە هێز و بازووی ئەم دەستگایە سوپاییەوە. پاش تێپەڕبوونی 96 ساڵ بەسەر دامەزراندنی سوپایی عێراقی، ئەمڕۆ ئەم سوپایە ڕووبەڕووی دڕندەترین ڕێخراوی جیهانی بووە و وەک دەوترێ هەر ئەم سوپایە بەرگری لە خاچی عێراق دەکات. لە بەغدا و نزار عەبدوڵا، دەنگی ئەمریکا.